لسر پوستی پارسگاری کرکوک بدا خویل من لگال برادرانی کتیش منی کورسان قسم کرو لگال برادرانی پاکیشا داوای او من که ناوکانی کرد آماده بکرین بو اوی که بو خو منی که گلو ناوانا حل بشین او جالگل یعنی علی بو ترکمانی قصه لسر بکین تفاهمی که زور باشه یا بتایبتی لین هر دو پیکات عربی و ترکمانی بو اوی که هر چیز و اداره که پیک بهن ری لسر اساس استحقاقات انتخابی دوائن استحقاقات انتخابی کاش خواهم بود یاری که بودشون تانسی رسانه‌های دادگاه فدرالی اول سیاسی لاری بیکورسانی. طبعا دادگاه بالای فدرالی ناوکی دادگاه اتحادیه. بلام قرارات کانی قراراتی مرکزیه و پیشل کردنی نظامی سیاسی اتحادیه لعراق. اما لکاتی مفاوضاتش ما و پیکنانی حکومتی که گلوب برگانی اگر تماشاتان کرد به هموار کردن وی اسای محکمه اتحادیه ناکر محکمه کی اتحادی بریار کانی با تو ملزم به بلام بو خوی محکمه کی نادستوری بیاد چون مادینه و تدویل دستور لگلام پیکاتی اسای نگنجد اما لگل هزوله این سیاسی کان قصیل سرکرا و تفاهمی ابوی که لنزیکری که آدم با بده بیت پارلمان رفیل نوی بو بکری ولی بردم محکمه کی نیابین محکمه یک دستور دادن کالا کارو بارکانی و سنوری خوی د بپارێزێت چونکە مەبدەئی کێ لە دەستور پێڵێن مەبدە فەسڵ بێنە سوڵتات هەموو ئەو مەبدەدانی پێشێل کردووە ئەگەر بەیاننامەی مەکتەبی سیاسی پارتیتان بە وردی خوێن بێتەوە پێش بابەتی قسەکردن لەسەر پەرلەمانی کورسان ڕیساڵەیەکی موجەهە بۆ ئەندامانی ئیتیلافی ئیدارەی دەوڵەت کە لەو چۆرچێوەیە مە حکومەتی تازەمان پێکهێناوە کە ئەگەر بێت و پرۆسی سیاسی بەم شێوەیە بێ و ئەو ناحەقییانەی بەرامبەر بە خەڵکی کورسان ئەکرێەوە موچەی خەڵکی کورسان ببرن و موچەکانیان نەدەن و یاری بە هەست و سۆزی خەڵکی کورسان بکەن و پرسی کەرکووک دوا بخەن و مەحکەمەی ئیتیحادی دوا بخرێت و کۆمەڵە ئەم پرسانە ئەگەر بێت و چارەسەر نەکرێ بێگومان پارتی دیموکراتی کورسان لە هەموو کاتێکا قسەی خۆیە بێ و بەیاننامەکەی پارتی زۆر وازحە.